منداڵ، پەروەردەی منداڵ عیبادەتە. پێغەمبەری خوا علیە الصلوة والسلام پێمان ئەفەرمیتن هەموو کار و کردەوەیەکی ئێوە، ئینسانی موسڵمان، عجبا لامر المومن ان امره کله له خیر، ئەفەرمی سەرم سوڕماوە لە کاروباری ئینسانی موسڵمان، ئینسانی موسڵمان هەموو کار و کردەوەکانی خێرن. هەموو کار و کردەوەکانی بەس نیەتی باشت لەگەڵ هەبیتن تەنانەت ئاو خواردنەوەت نان خواردنت ئەگەر بە نیەتی عیبادەت و پەرستش بیتن بە خێر بۆتە نوسرێتن ئەی چ جای پەروەردەی منداڵ کاتێک کە بە نیەتێکی باش پەروەردەیەکەی یا ئەینێریە شوێنێک کە پەروەردە بیتن ئەوە عیبادەتە و تۆ وەکو بەردەوام لە عیبادەتدا بی ئاوایە. بسم اللە الرحمن الرحیم. بسم اللە الرحمن الرحیم. والفجر. والفجر. وليال عشر. وليال عشر. ما ترى في خلق الرحمن من تفاوت. فارجع البصر هل ترى من فطور. بە ناوی خوای گەورە میهرەبان. وەک ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان بە هاوکاری ئەنجومەنی مامۆستایانی پێشەنگ بۆ ساڵی دوازدەهەمین لەم وەرزی هاوینەدا هەڵساین بە کردنەوەی خولی ئایندە بۆ پێگەیاندنی منداڵە چاوگەشەکان. دیارە سوپاس بەخوا وانەکانی ئەم خولە پێک دێن لە زمانی ئینگلیزی، فێرکردنی قورئانی پیرۆز، هەروە فێرکردنی نوێژ، ئاداب و خوڕەوشتی بەرز، بنەماکانی ئاینی پیرۆز، هونەری جوان خوێنەوەی قورئان، دەنگخۆشی و وەرزش، هەندێک یاری پێشبڕکێی زانستی ئەنجامەدەی تێدا. دیارە ئێمە بەهۆی پشووی هاوینەوە کە دووسێ مانگ قوتابی دابڕێ لە قوتابخانە کاتێکی زۆری هەیە بۆ قۆزنەوەی ئەو کاتە و سوود وەرگتن لەو کاتە نامانەوێ قوتابی خەرکی کوچە و کۆڵانەکان بن، ئەمانەوێ پەروەردەیەکی ڕاست و دروستیان بکەین. بۆ ئینشاڵا هەرێک لەو قوتابیانە ببنە مامۆستایەکی چاوگەش، مامۆستایەکی داهاتوو سوود بە کۆمەڵگە و موجتەمەعی ئێمە بگەینن. لەم خولە فێری ئینگلیزی و ئاین و ئادابە جوانەکان و چەندین ڕێوڕسمی تر هەیە لەم خولە و سوپاس بۆ خودا کە ئەم هاوینەم بە فیڕۆ نەچوو بەشداری ئەم خولەم کرد. زۆر سوپاسی مامۆستاکانم دەکەم کە ئەو خولەیان کردۆتەوە و وەرزی هاوینیشمان بە فیڕۆ نەچێت و ئەم خولە نوێژ و فێری قورئان و قورئان و مەسەن ئینگلیزی و زۆر شتی دیکە و ڕیازە و فێری زۆر شتمان دەکات ڕەوشت بەرزی و ئەوانە. اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم. قل هو اللە احد اللە الصمد. بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین الرحمن الرحیم. The first his girl said she's girl said hello my name is Rosie I've got brown hair.